لە ڕۆژاوای کوردستانەوە بانگەوازیەکی گشتی کوردانە، بانگەوازیەکی کوردانە بۆ هەر کوردێکی بەشەرەف لە هەر چهار پارچەی کوردستان و لە دەرەوەی وڵات. بانگەوازیەکە ئەمڕۆ ڕۆژی مان و نەمانە بۆ گەلی کورد، شەڕێکی قڕکردنی و لە ناوبردنی گەلی کورد لە ڕۆژئاوای دەستی پێ کردووە. دیارە چەند ڕۆژێکە چەتەکانی سەر بە حکوومەتی کاتی شەرع هجوم دەکەنە سەر گەلی کورد لە ڕۆژئاوای کوردستان. یەک ئامانجیان هەیە، یەک مەبەستیان هەیە لە ناوبردنی گەلی کورد و لە ناوبردنی ئازادی گەلی کوردە. بۆیە هەر لەسەر ناوی شەربانان، بە ناوی قەسەدەوە، بە ناوی هەموو کوردانی ڕۆژئاوا ئێمەش لێرە ڕادەگینین. خۆسەری باکوور و ڕۆژهەڵاتی سووریا بانگەوازی سەفەربەری گشتی کردووە بۆ گەلی کورد لە هەر چهار پارچەی کوردستان. ئێمەش لێرەوە ڕادەگینین کە ئێمە بەهانای ئەو بانگەوازیە دەڕۆین و داوا لە گەلی خۆمان دەکەین لە هەر چهار پارچەی کوردستان بە شێوازێکی کوردانە پشتگیری گەلی خۆمان بکەین لە ڕۆژئاوای کوردستان. دیارە ئەمڕۆ شەڕی مان و نەمانە، شەڕی مان و نەمانە بۆ گەلی کورد لە ڕۆژئاوای کوردستان. بۆیە پاتی دەکەینەوە، دووبارە دەکەینەوە کە گەلی ئێمە لە هەر چهار پارچەی کوردستان و بە تایبەتی کە ئەمڕۆ ئێمە لێرە لە باشووری کوردستانین هەڵوێستی خۆمان بە تەواوی پێشانی دنیا و جیهان بدەین کە ئێمە هەمومان ڕۆژئاوای کوردستانین، هەمومان قەسەدەین، هەمومان یەپەگەین، هەمومان یەپەژەین. هەر لێرەوە ئەمانەوەی ئەوە ڕابگینین کە داخوازیمان هەیە داوا دەکەین لە سەرۆکایەتی هەرێمی کوردستان یەکسەر لەم ئان و ساتەدا سنووری سێمالکا بکەنەوە لەگەڵ ڕۆژئاوای کوردستان و داخواز دەکەین لە گەلی خۆمان ڕوو بکەینەوە ڕۆژئاوای وڵات بۆ ئەوەی پشتیوانی گەلی خۆمان بکەین لە ڕۆژئاوای کوردستان. و لە هەمان کاتیشدا داوا دەکەین لە جەنابی سەرۆک مەسعود بارزانی و لە کاک بافێڵ کە بە زووترین کات هێزی پێشمەرگە ڕەوانەی ڕۆژئاوای کوردستان بکەین و داخواز دەکەین لە تەبگەری ئازادی کە هێزی گریلاژ یەکسەر بنێرنە بۆ ڕۆژئاوای کوردستان. ئەمڕۆ شەڕی مان و نەمانە لە ڕۆژئاوای کوردستان و داخواز دەکەین لە گەلی ئێمە لە باشووری کوردستان کە هەڵوێستی خۆیان پێشان بدەین لەم ئان و ساتەدا یەکسەر بڕژێنەوە شەقامەکان، میتین بکەین، خۆپێشاندان بکەین، سەردانی قونسوڵ و سەفارەتەکان بکەین لە هەرێمی کوردستانەوە بە هەموو دنیا و عالەم ڕابگەێنن کە هەمومان کوردین، هەمومان بەشدار ئەبین لەم شەڕە بەبێ هیچ و جیاوازیەک. داواکاریەکە لە هەموو لایەنە سیاسیەکان، لە هەموو پێک هاتەکان، لە هەموو چینەکانی کۆمەڵگەی کوردی کە هەمومان خۆمان بەشەربام بزانین لەم ئان و ساتەدا، هەمومان بە هەموو دنیا و عالەم دووبارە بکەینەوە کە هەمومان کوردین، هەمومان شەربانین. بۆیە ئێمە لێرە ڕادەگینین کە لە سەعات 4ەوە لە بەردەم باغی گشتی میتینگێکی گرسەیی دەکەین بۆ ئەوەی پشتیوانی خۆمان بۆ بانگەوازی گەلی ئێمە لە ڕۆژئاوای کوردستان پیشان بدەین و بەردەوام دەبین لەم چالاکیانەی خۆمان تا ئەوەی کە بتوانین بین ئەم شەڕە ڕابوەستێنن و دڵنیاشتان نەکەینەوە کە هێزی ئێمە لە ڕۆژئاوای کوردستان، هێزی قەسەدە، ڕاستە ئێمە لەگەڵ ئاشتین، ئێمە هەموو جارێک هەوڵمانداوە بە زمانی دیالۆگ کێشەکان چارەسەر بکەین، بەڵام ئەگەر ئەم چەتانە شەڕی خۆیان نەوەستێنن ئێمەش وەکووتمان شەڕی مان و نەمان بەردەوام دەبین و سەرکەوتنی گەورەش بەدەستهێنین. دڵنیاتانەکەمەوە، بەڵام پشتگیری گەلی ئێمە، پشتگیری لاینە سیاسیەکان، پشتگیری لە هەر چاپارچەی کوردستان بۆ ڕۆژئاوای کوردستان بە هەمان قەدەری بەرخۆدانی هێزی سووریای دیموکرات گرنگە. بۆیە دووبارە بانگەوازیەکە دووپات دەکەمەوە هەمومان پشتیوانی ئەم بەرخۆدانەی شەڕی مان و نەمانە. شەڕ نەک تەنها لە ڕۆژئاوای کوردستانە بەڵکو مەبەستی نەیارانی کورد لە ناوبردنی دۆزی گەلی کوردە لەم سەدەیەدا. سپاسانەکەین کە بەم بانگەوازیەدا بین هەمومان هەڵوەستی خۆمان پێشان دەدەین. لێرەدا دەنگی خۆمان بەرز دەکەین و بانگەوازی دەکەن بۆ هەمووی گەلی سلێمانی و گەلی کوردستان، گەلی کوردەکان بەعام، بۆ گەلی ژنان، بۆ کۆمەڵگەی مەدەنی، پارتیە سیاسیەکان، بۆ گەلی ڕێکخراوەکان، ڕێکخراوی ژنان کە ئەمڕۆ هەڵوەستی خۆیان دەربهێنن بۆ ئەم موامەرەی کە بەسەر کوردی ڕۆژئاوا هاتووە کە هەمومان یەک دەنگ بن، یەک هەڵوەست بن، هەمومان هەڵسن لەسەر شەقامەکان، چالاکی خۆمان بکەن، یارمەتی خەڵکی ڕۆژئاوا بکەن کە ئەمڕۆ لە بەرودۆخێکی زۆر خراپدانە. کنگرەی رو دەرخستش بۆ بەنگوازی خەڵکی مەی ڕۆژئاوا هەموو پارتیان و ڕێکەخراوەی لێرە کوردستانی هەمی سلێمانی لە هەولێرە لە دەهۆکێ لە زاخ و لە هەر دەری لە کوردستانی بەنگوازی بۆ خەڵکی خۆی ڕۆژاوا بکەن پشتوان بسکرن
لأني كردستان خطريك مازن لسر وسياساتك دولي لسر دمشق جبو كردا قرب بكن وإمحاء بكن لأمي بش قالي خونة وأمي حتى داوية حتى نفسي داوية البش قالي خو إيرو جافا بكن وفيرا بسكنن وأف شري ماي ونمايي وقت شلاكي ما دست بيكر هرو ميتينجك باقي قشتي ساعة شهر دست بي بكي وهر چالاکی جی بردوام ببی مثل رگاندن جی ببیجن اف چالاکی چو بردوام ببی اف میتینگا هر ساعت 4 امید پیشی باقی گشتی امی میتینگی که لگل الور راوستن جبو پشگیری خلکی مایی رو جاوا